پادشای یانە شەوانەکان. قسەیەکی ڕۆناڵدۆی دیاردا نزیک بوو شەڕێکی گەورە لە ڕیاڵ مەدرید دروست بکات. هەمووان دەزانن ڕۆناڵدۆ نازاریۆ یاخود ڕۆناڵدۆی دیاردە کێیە، هەرکەس بینیبێتی دەزانێت یەکێکە لە باشترین هێرشبەرەکان لە مێژووی تۆپی پێدا، بەڵام وەک بەشێک لە یاریزانەکانی دیکە کێشەی زۆری هەبوو لە سیستەمی ژیانیدا. عاشقی شەوبێداری و یانە شەوانەکان بوو، سیستەمی ژیانی یارمەتی نەئەدا بۆ پێشکەوتن لە یاریگادا، ئەو خۆشی دانی بەوەدا ناوە عاشقی ڕێکخستنی ئاهەنگەکان بووە لە ماڵەکەی. ڕۆناڵدۆ دەڵێت گومانی تێدا نییە من لە هەموو هاوڕێکانم زیاتر حەزم لە ئاهەنگی شەوان بوو، زۆربەی ئاهەنگەکان من ڕێکم خستووە، ئەتوانن پێم بڵێن پادشای ئاهەنگی شەوانە. هەندێک لە ئاهەنگەکانم لە گۆڵەکانم جوانتر بوون و شانازی بەوەوە دەکەم. ئەم بابەتە فلۆرێنتیۆنۆ پێرێز سەرۆکی یانەی ریاڵ مەدرید زۆر بێزار دەکات. ئەو کاتەی رۆناڵدۆ لە یانەکەی ئەو یاری دەکرد، ئامۆژگاری رۆناڵدۆی دەکرد و پێی دەگوت. رۆناڵدۆ، بۆ زیاتر لە ماڵەوە نامێنیتەوە و دوورکەویتەوە لە دەرچوونی بەردەوامی هەموو شەوێ؟ سەیری لویس فیگۆ بکە، هەموو شەوێ لەگەڵ خێزانەکەی لە ماڵەوە دەمێنێتەوە. ڕۆناڵدۆ وەڵامێکی دایەوە، خەریک بوو شەڕێکی گەورە دروست ببێت لە ژووری خۆگۆڕینی ڕیاڵ مەدرید، ڕۆناڵدۆ گوتی، منیش ئەگەر خێزانێکی جوانی وەک خێزانەکەی لویس فیگۆم هەبێت، ناچمە دەرەوە لە ماڵەوە بە شەوان. هاوسەرەکەی فیگۆ نمایشکارێکی جلوبەرگی سویدی بوو بە ناوی هێلین سیفیدین. کاردانەوەی لویس فیگۆ بۆ قسەکەی ڕۆناڵدۆ لە سەرەتادا زۆر بە تووڕەیی بوو، قسەکەی ڕۆناڵدۆی پێ قبوڵ نەکرا، بەڵام فلۆرێنتینۆ پێرێز و ڕاول گۆنزالێز نەیانهێشت شەڕەکە گەورە ببێت. لویس فیگۆ لەوە تێگەیشت قسەکانی ڕۆناڵدۆ تەنها بۆ گاڵتە بووە، دواتریش لە کۆنگرەیەکدا باسی لەو بابەتە کرد و گوتی، من ڕۆناڵدۆ باش دەناسم و زۆرم خۆش دەوێت. کاتێک گوێم لە گاڵتەی بوو لە ژووری خۆگۆڕین زۆر تێکچووم سەرەتا، بەڵام دواتر تێگەشتم گاڵتە دەکات و لێی خۆش بووم، چونکە باش دەیناسم. هەموو شتەکان بە ڕێگەیەکی ڕاستیدا ڕۆیشتن و ڕۆناڵدۆی دیاردا خیانەتی لە هاوڕێکەی نەکرد، بەڵام خووی شەوە ئاهەنگەکانی هەرگیز تەرک نەکرد. لە پاڵ پێکانی ئەژنۆکانی، ئەم خووەش یەکێک بووە لەو هۆکارانەی بووە هۆی دوورکەوتنەوەی ڕۆناڵدۆ لە یاریکردن. ڕۆناڵدۆ و ڕۆناڵدینهۆ و تەنانەت نەیماریش بەهۆی خۆشەویستی زۆریان بۆ ئاهەنگی شەوانە نەیانتوانیوە ساڵانێکی زیاتر لە گۆڕەپانی یاریدا بمێننەوە.